لشيخ واعز صوفي لمولا من كنارقرم پیاڵەی مەی بەیادی دیدەی مەستی نیگارەگرم لە شەوقی بەژن و باڵای تۆیە ئەی شەخی پەری پەیکەر لە باغا جێ لە سایەی ئەرعەر و سەر و چنارەگرم خەیاڵی مەمکەکانی گرد و نەرمت دێتە بیری من کە وەختێ پڕ بە چنگلی مۆ و بەی و سێ و هەنارەگرم خوڕەی فرمێسک و نەعرە و فوغانی خۆم لەبەر چاوە کە شەو من گوێ لە دەنگی نەعرەی هەوری بەهارەگرم وتم چاکت ئەسیری حەڵقەی ئەو پەرچەمەت کردم وتی شێتی بە تایەم زوڵفە من شێری شکارەگرم بە قولاپی مژە و حەڵقەی کەمەندی زوڵفی چین چینم ئەگەر بێ ئارەزوم بێ ڕۆستەم و ئەسفەندیارەگرم ئیشارەی کرد برۆی یعنی کە بۆ قەتڵی دڵی عاشق لە پشتی چاوی یارۆ جێگەی سەد زولفەقارەگرم بەیادی چاوەکانت دایما من مەست و حەیرانم لە عەشقی قامەتت قوربان وەکو زوڵفت پەرێشانم ئەوەندە من لە هیجری وەصلی تۆ زاری ئەەکەم جانا وەکو داوێنی ئەڵوەن دایما من سوورە دامانم لە بۆ جاڕوبی ڕێگەت حازرم دایم گوڵی ڕعنا بە گۆزەی پڕ لە ئاوی دیدە و دوو گستی مژگانم سەلیبی زڵفی تۆم خستۆتە گردن بووم بە نەسرانی ئیتر قوربان بکە ڕەحمێ نە دینمما نە ئیمانم ئەوەند ئەحمەد کە مەدحی ڕووی تۆی کرد و شێت و ڕیسوا بوو بە خەلاقی زەمین لەم شیعرە چاتر بەندە نادان خەیاڵم وایە خەڵقە من کە تەرکی عەشقی دولبەرکەم ئیتر مهری پەری ڕوویان بە یەکجاری لە دڵ دەرکەم ئەگەر دڵبێت و مەیلی گوڵڕوخان و نازەنینان کە لە سینەی لابەرم لەت لەت بە نووکی تیژی خەنجەرکەم لە داخی سیلسیلەی تۆڕەی نیگاری نازەنینی خۆم ئەبێت تەرکی وەنەوشە و سومبل و هەم عەتر و عەمبەرکەم ئەڵێن دولبەر لەگەڵ مندا دڵی ساردا ڕەقیب شادە ئەبێ خاک و گڵی عالەم ئیتر من هەر لەسەر سەرکەم کە باڵای دولبەری دی سەروی بوستانی وتی شەرتە ئیتر خۆم دەرنەخەم تەرکی لیباس و بەرجی ئەخزەرکەم هەتا کەی هەر لە دووری تۆ ئەمن بێم و بچم جانە بە بێسوود بۆچ نیگەهبانی گوڵ و گوڵزاری بێبەرکەم ئەگەر شەو سەر لەسەر خشتێ بکەم باکم نییە چونکە بە ئاوی دیدە ئومێدم وەهایە با لەشم تەڕکەم وتی عاشق دەست بۆچی لە زوڵفم بەرەدەیەم شەو وتم تاکەی ڕەفیقی عەقرەبی جەڕا و ئەژدەرکەم ئەگەر بێ ماچی لێوی دولبەرت تۆ دەستکەوێ ئەحمەد حەرام بێگەری تریادی بەهشت و حەوزی کەوسەرکەم تا حەیاتم بێ لە دڵما شەرتە میهرت دەرنەکەم ڕۆژپەرستم تا بمێنم سوزدە بۆ ئەختەر نەکەم پێیوتم دوێنێ ڕەقیبم سەیری دولبەر بۆ ئەکەی شەمشەمە کوێرەم کە ڕوو بۆ شەمسەکەی خاوەر نەکەم بێت و گەردەستم کەوێ ماچی دەمی تۆ چاوەکەم ڕوڕەشم گەر تەرکی ئاوی زەمزەم و کەوسەر نەکەم لەو زەمانەی دیومە من موژگان و ئەبرۆی دولبەرم ڕەبی لاڵ بێ گەر تەوافی خەنجەر و نەشتەر نەکەم عەرزیارم کرد کە بۆچ پەرچەم لەسەر ڕوخسارتە پێیوتم بەزمە لەبەرچی عود لەسەر مەجمەر نەکەم
ڕسمی عاشق واز لە ڕۆحهێنانە بۆ دڵداری خۆی ڕوڕەشم گەرمن لە ڕێتا تەرکی ڕۆح و سەر نەکەم بێت و بۆم دەستدا تەماشای پەرچەم و ڕوخساری تۆ شێتمەر تەرکی وەنەوشە و لالەی ئەحمەر نەکەم یار بە ئیستیهزا و فەرمووی ماوی بەم دەردانەوە لافی عشقی تۆ درۆیە من ئەبێ باوەڕ نەکەم مەکەن منعم کە وەک مەزنون خەریکی هات و چۆی کێوم پەشێوی لەیلی کوردم تاکو ڕۆحم دێتە سەر لێوم وەتەن فەرمووی بە خەندەی نازەوە هەر وەک پەری وامە ئەما حەیفێ کە چەند ساڵە ئەسیری پەنجەی دێوم هەمیسان پێیوتم ئەوسا مەکانی شەخصی عاقڵ بووم فەقەت چی بکەم ئەمە چەند مودەتە بێساحێب و خێوم دەخیلتان بم وەکو عەرەب تخوا مەمگۆڕنەوە هەرگیز بە ڕوپێ و پارە هەر چەند ئێستاکە مشتێ چڵ و چێوم بەجارێ ئەمڕۆ جاهیل غالیبە عاقڵ بوو ئەمەغلوب ڕەفیقان سانیشانیندەن قوڕێ تا بێم و بیپێوم لە داخی دەهریدون شەرتە بەسەرما گەر بڕوخێت چەرخ گەلێ نامەردمەرشانم لەبەر ئەو بارە ببزێوم لە عەرسەی شیعردا ئەحمەد عەجایب شەه سوارێکە لە مەیدانە بزانە ئەسپی خۆم چۆنی دەئاژێوم من سیا ڕۆژی دوو زوڵفی هەروەکو زوناری تۆم قڕ بەسەر دڵپڕ لە خوێنی لێوی وەک گوڵناری تۆم گەر وجودم خەستەیە یا زەردە ڕەنگم چاوەکەم من گرفتاری فسوونی چاوەکەی بیماری تۆم گەر بە قەهرۆ تۆ دەرم کەی سەد کەڕەت لەم قاپیە دەست لە تۆ هەڵناگرم هەر عەبد و خزمەتکاری تۆم نایەڵێ لەو گەنجی حوسن و دولبەرە بەهرەم ببێ دایمە مەشغوڵی دەفعی زوڵفی وەک ڕەشماری تۆم من بە ئومێدی ویساڵی تۆ لە ڕێگەی دوورەوە هاتووم لوتفت ببێ قوربان غەریبی شاری تۆم بێت و بەنازەوە کە بڵێ مەیلی ڕاوەکەم بۆ دەنکە خاڵەکەی ملی خۆم تووشی داوەکەم ئەیجانەکەم بە چاوی ڕەشت سوێنە خۆم بەدڵ بۆ دینی چاوی تۆیە کە هەر چاوە چاوەکەم با بێنێ بۆنی سنگ و مەمەد کەی منی هەژار ئیتر خەیاڵی بۆنی وەنەوشە و گوڵاوەکەم لۆمە مەکە کە منەمەوێ ڕووبەڕووت ببم بێبەرگ و ڕوت و قوتم و مەیلی هەتاوەکەم بێت و دەسم بدا لە دەستی پیاوی ناوەجاخ حەوت جار بە ئاو قوڕ دەست و پەنجەم گڵاوەکەم بەم حاڵە ژین و بەرزی کورد گەر هیوان ببێ شێتم بزانە کە من خەیاڵی پڵاوەکەم لە سایەی ماچی لێوت مەیلی عناب و شەکەر ناکەم کە ڕووی تۆ دەرکەوێ قەدر و
لە ڕووی شەمس و قەمەر ناکەم ئەگەر بێت و گەدایی کۆی دڵدارم بە قیسمەت بێ بە دڵ یادی شەهەنشاهی و سوپاه و کەڕوفەڕ ناکەم خوا بیکە ئەگەر ڕۆژێ قەدەم بێنێتە سەر چاوم تەنەزول بۆ جەواهیر و سورمە و کوحلل بەسەر ناکەم بە تیغی ئەبروانی خۆی ئیشارەی کرد کە بۆ قەتڵم لەبەر ئەو مژدە ئەسڵەن مەیلی قەڵغان و سوپەر ناکەم قەلەندەر مەشرەبی و دێوانەی خۆشە لە دنیادا بە فەقری خۆم ڕەزام ئەسڵەن خەیالی زی و زەڕ ناکەم نزیکی پیاوی ئەحمەق باعیسی فەوتانی ئینسانە هەتا عمرم ببێ قەد من ڕەفیقی پیاوی کەر ناکەم کە من مائل بەخێرم خێلقەتەن ئەحمەد بە خۆڕایی وەکو ئینسانی جاهیل مەیلی فتنە و شۆڕ و شەڕ ناکەم نیگارە سابەلوتفی خۆت شەوێت تۆ بێرە بالینم لە غەم داوا لە جسمم وەختە دەرچێ گیانی شیرینم بە یادی ڕوومەت و خاڵت هەموو شەو تا سبع حەینێ منم مەشغوڵی تەعدادی گرۆهی ماه و پەروینم هەموو عالەم لەبەر چاوم وەکو دەیجوورای جانە ئەگەر بێت و خوانەی کە ئەمن یەک لەحزە نەتبینم زەلیل و دڵحەزین و بێکەس و مەهجوور و داماوم لە هیجری قامەتی سەروت هەمیشە مات و غەمگینم وتم قوربانی تۆ بم ئەحمەدی بێچارە فەرهادە وتی عاشق بە ڕەعنایی منیش زیاتر لە شیرینم سابێنت خوا ساقی مەی و شیشە و فنجان ئەم بەزمە معەتەر بکە تۆ وەک گوڵی خەندان گریانی من و ڕوومەتی تۆ ئەیبەتی ڕەعنا تەمسیلی یەکەن شەونم و گوڵ سوبحی بەهاران خۆت شێت کە ئەگەر تالیبی مەسعودی و بەختی چەند زەحمەتی دی ئادەمی بێچارە لە شەیتان لەم مانتیقەدا فەرقی نییە ئێستا مساوین یەکسان ئەنوێنێ ڕەوشی وەحشی و ئینسان معنای وەها لێک ئەدەنەوە بەعزێ موەزەف قانون ئەوەتە کەشفی بکەن باخەڵ و گرفان تاریکی زولفت بووەتە باعیسی کوفرم سادەرخەت و خودا مەسحەفی ڕوود ئەیماهی تابان گریانی درۆی سۆفی و لێهاتنی حاڵی دەروێش بە فیدای زەمزەمەی نعرەتی مەستان قیامەت هەڵ ئەسێ بێت و قیامێکە نیگاری من زەمانەت تێگەدا ئەمڕۆ نیگاهی چاوی یاری من وتی باوەش بە باڵای سەرودا کە و گوڵ بە بۆنۆکە کە تەمسیلی ئەکەنە و دوانە بۆ سین و کەناری من بە ناز و عیشوە دیسان هاتە جواب فەرمووی پیاڵە و مەی بزانە فەزلی ئەمڕۆکە کە دیت چاوی خوماری من گرفتارن لە داوی پێچ و تابی زۆڵفی مشتینت هەزار عاشق نەوەک تەنها دڵی زاری هەژاری من گوڵ و نەسرین لە خاکم سەوزە بنگەر بێت و ئەو یارە لە ڕۆژێکی خەزانە بێتە سەر قەبر و مەزاری من دڵم هاوینە بۆ بەسڵی بەڵام ئەو مەیلی زستانە خەزانی بۆیە کرد خەڵقینە عمری وەک بەهاری من هجومیان کرد ڕەقیبان وەک ڕەوی سەگ دەورەیان لێدام مەگەر شمشێری ئەبرۆی ئەو بکە ئێستا کە چاری من بە خەندەی نازەوە فەرمووی فرێدە تۆ بەی و لیمۆ تەبیعەت دەستی خستووی جووتەمەمچی وەک هەناوناوری من بڕۆ ئەی وشکە سۆفی با مبارەک بێ لە تۆ جەنەت من و پیاڵەی شەراب و
وەسڵی شۆخی باوی قالی. وعدەی فەرموو کە بێتە کولبەی ئەحزانی من، بەڵکە ڕۆشن کا دوو چاوم یوسفی کەنعانی من. لابەت خوا پرتەوی شەمع و چرا لە مەحفەلە، چونکە ئەم شەو هاتە مەجلیس ماهەکەی تابانی من. ئەشتی چاوم جاریە دایم لە هیجرەی قامەتت، بەڵکو بێتە ناز و لەنجە سەروەکەی بوستانی من. سەیری چەند شێتە تەبیبم هەر مداوای منەکە، چونکە نازانێ کە ماچی دولبەرە دەرمانی من. پێیوتم بەم تیغی ئەبرۆمە سبەینێت کوژم، تۆ ئەبێ شاد بی کە بوویتە قۆچەکەی قوربانی من. سایەی گوێسووی چلیپات لا بدە جانا لە ڕوود، بۆچ بە زوڵمەتدا ئەپۆشی چاوەکەم قورئانی من.